بناوی خواهی بخشنده مهربان جوانترین سلاوتان لبید بینران و بیسرانی عزیزی کنالی آسمانی پیام برنامه کاتژمێر حەوت خوشحالم لالقی کی نوێ لە برنامه کاتژمێر حەوت بە یەوەی عزیز و خۆشەویست شادە بینەوە لای هەمووان ئاشکرایە کە کاتژمێر حەوت تایبەتە بە بانگشەی هەڵبژاردنی کاندیدانی لیستی کۆمەڵی دادگەری لە سەرتاسەری هەرێمی کوردستان کەوا بڕیارە لە بەشدار بن لە هەڵبژاردنی پێشوەختەی ئەنجومەنی نوێنەرانی عێراق کە بڕیارە لە دەی دەی ئەمساڵ بەڕێوە بچێت تەوەری ئەم شەوی بەرنامەکەمان بانگشەی کاندیدانی کۆمەڵی دادگەریە بە میوانداری هەرێک لە بەڕێزان مرواری محەممەد جاف کاندیدی ژمارە 33 لە بازنەی دووی سلێمانی کە لە ستۆدێ لە شاری سلێمانی لەگەڵمان دەبێت هەروەها عەبدوڕەحمان عەبدوڕەحیم بەرپرسی مەڵبەندی هەڵەبجەی کۆمەڵی دادگەری کە بە سوپاسەوە ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمان دەبێت مرواری خان سڵاوی خۆت لەبێت سوپاس بۆ ئامادەبوونت لەم بەرنامەیە سلاو لە بەڕێزتان سلاو لە بینەرانی بەڕێز زۆر سوپاسان دەکەم دەستان خۆش بێت زۆر سوپاس بە مامۆستا عەبدوڕەحمانیش دەکەم سوپاس دەکەین با بچینە لای کاک عەبدوڕەحمانیش ئەگەر جوێی لە دەنگی ئێمە بێ کاک عەبدوڕەحمان سلاوی خوارد لەبێت کاک عەبدوڕەحمان بەڕێزتان وەکو بەرپرسی مەڵبەندی هەڵەبجە کە یەکێک لە بازنە کاریگەرەکان و با بڵین بە پاڵەوراوێکی بەهێزی کۆمەڵی دادگەریش بەشداری کردووە کە بازنەی هەڵەبجە و هەڵەبجەی تازە و شارە زوور و سەید سادق و خورماڵ و با بڵین هەورامانەت و پێنجێنە بە شێوازێکی گشتی دوو مەڵبەندی کۆمەڵ مەڵبەندی شارە زوور و مەڵبەندی هەڵەبجە ئەرکیان لەسەر شانە بۆ ئەو بازنەی کە ئاماژەم پێکرد کە کاندیدەکەشی بەڕێز مامۆسا ئەحمەدی حاجی ڕەشیدە ئێوە بە شێوازێکی گشتی سەرەتا ئامادەکاریەکانی ئێوە لە ماوەی ڕابردوووە لە ئێستادا کە لە هەڵمەتی بانگشەی هەڵبژاردنین بۆ ڕێخستن و کادر و ئەندامەکانی خۆتان هەروەها بۆ دەنگدەران بە شێوازێکی گشتی ئەو دوو مەڵبەندەوە بە تایبەت ئێوە ئەو کۆنتاکتەی هەتانە لەگەڵ مەڵبەندی شارە زووریش چیتان کردووە بەڵێ بەناوی خوای بەخشندەی مێرەبان سوپاس و ستایش بۆ پەروەردگار درود و سڵاوات بۆ سەرگیانی پاکی پێغەمبەری نازدار مامۆستا دانای بەڕێز من سوپاسی ژەنات و بەرنامەکەت و کەناڵی ئاسمانی پەیام و هەموو بینەرانی خۆشەویستەکەین و سوپاسی میوانە بەڕێزەکەیشانەکەین ئێمە بەڕاستی هەر لە سەرەتای بەشداریکردنمان لە پرۆسی سیاسی لە ساڵی 1992 ئێمە ئاشناین بە پرۆسی هەڵبژاردن لەبەرەوە ئەزموونێکی باشمان هەیە لە هەڵبژاردنەکانی پێشوەختەی هەرێمی کوردستان و عێراق لەبەرەوە نەکەوتوێنێتە حاڵەتێکی نائاسایی ئێمە بە حاڵەتێکی ئاسایی وەرماگرتووە ئیشی باشمان بۆ کردووە و لە سنووری بازنەی سێ ئێمە هەردوو مەڵبەند لە 28 پێنجی 2021 کۆبوونەوەیکی فراوانمان کردو بۆ سنووری هەردوو مەڵبەند کە قیادەی هاوبەشی هەردوو لە سەرکردایەتیە کۆنەکان دامەزریندەرانی کۆمەڵی دادگەری و ئەندامانی مەڵبەند بەرنامەی هاوبەشمان دروست کردووە لەوەی کە چی بکەین پلانێکی تۆکمەمان داناوە ئەندامەکانی خۆمان بە شێوەیەکی گشتی کردوێتە بازنە بازنەی هەڵبژاردن لە سنوورەکەدا ئەلحەمدوللا ئیستعدادێکی باشمان وەرگرتووە زۆر باشە دوایی بۆ وردەکاریەکەی دێمۆلات دێمۆلای میوانەکەم لە سۆدێ بەڕێز مامۆسا مرواری محەممەد جاف دووبارە سڵاوی خوارد لەبێت و بەخێر بێ سوپاس بۆ ئامادەبوونت حەزەکەم خۆت بناسێنی جەنابت چیت و کاندیدی ژمارە چەنی لە چ بازنەیەکی چیت هەیە بۆ دەنگدەرەکانت بسم الله الرحمن الرحيم بناي خوي غورو مهربان صلاه و ريز و حرمتم بو بنداني بريست دس خوشي بو بريستان بو برنامه من ناو مرواري محمد علي جاف كان دي دي جمار السيوسي بو هلو جارني انجمني نونداني عراق لا بازني دو باشوري سليماني يما داوالا دنگدر بريزا كان ما اندكين كا با قرو تيني چي تواوا بمتماني چي زوروا با اميدي چي زورو بس نستر صندوق كاني دنگدانو و دنگ بدن با کاندیدانی دست پاک و دست به دست نویج و کاندیدانی که سریان پیانه و برز بوتا استا وصل نکنه و لدنگ دانو
بچن دنگکانی امدن به هیچ جوریک امنا امیدی کروی لخلق هرمی کردستان کردو امنا امیدی لابرنو بچن اما فی خوان ممارسه بکن و وکو ارکی که جاگر چاوی لیب کن براستی ارکی که گوری که همو کسیک کشمولی دنگ دنگ دکه پتی دنگی خوب داد تو دنگ دا با کسانی شیاو بوشونی شیاو کسی شیاو هلب جریه یه امیدی زور ما به دنگ داره کن منو ولی رو دواین داد کین که بس نسل صندوق کن دنگ دانو دنگ من پیبدن انشالله یه مش دبین به جای متمنان دبین به داکو کاری کی سر سختی آوان انشالله باش تو دوای دنگ ل دنگ دارو ل خلق کی لونه خلقی جسد بپرسه مرواری خان بخوی کندید کردوه یعنی ما بس تو بابلین استراتیجی تو لخو کاندید کردن یا که حزب جنابتی کاندید کرد و راضی بود هو کارکی چیه؟ اتوید چی بکید؟ بو کاندیدی؟ بله اما من وکو آفرتیک که ما فیچی خوما خوم هل بجرم خوم کاندید کم و حزبکشم کاندیدی کردم دیار حزبکم بشیابی زنیم بوی کاندیدی کردم چون که من 34 ساله لازمونی کاری سیاسی و خبات من هیا بردوام لکاری اسلامی دالم شورش اسلامی دا بشداری مان کردو و حزب کشمان لیمان را دبینه و شش سال اندامی سرکدایتی بوین و دمانه بچین بغداد دست بکار بین بین با نوانده چه راستقینه خلچی هرمی کردستان دا کوچی لما فکانیم کین لجه استراتیج و چوارچوی او بر و پلانه دیدگاو سیاست حزب کمان کدائینا و کمالی دادگری اسلامی ایم بچین دفاع لو گلم هم کینو و بردوامیش بوینو دفاع مان کدو خلکش شایدی او مان بوده دو و پرلمانتارکان من نیونرکان من لپرلمان و لحکومت کاری باش و جوانی هم کدو دفاعی که زوری هم خلکی هریمی کردستان کدو ایم اش دمانه بچین کارکانی اوان تاو کین انشالله زور باشه دتوید چی بکید که اوانی پیشتو نیان کردو مبستم پارلمانتارکانی کومالی دادگری نیه لان جمعی نران عراق پارلمانتارانی لانکانی دیکه با تایبت دسالات اوان خریکی چی بون تو اتوی اوانکی و اوان چی ان نکردو مرواری خان که اگر خواهی گورد درفتی داو او چانسا هبو ببیت اندامی ان جمعی نران عراق دتوی چی بکید جگل لو برنامه کومال دایناو وکو خود وکو مرواری اتوی چی بکید بله براستی امه دمانه بچین دجی ظلم مستمونه دادی بوستی نوا که براستی خلچی هریمی کردستان ظلم مستمی که زوری رکراوه لهمون روکانه وا دمانه پیش بو ظلم مستمانه بگرین دمانه دا کوچی لما فکانیم کین دمانه براستی بشه بودجه هریمی کردستان بچس پینین امه اندام پرلمانه کانیم زور کاریان کردوا بلام لوانه کشتی زوری جمعه بی کبی کن ایم دمانه شان بشانی اوان او کارانه تواو کن و دمانه لگل همو لانه سیاسی کانی تر لگل همو فراکسوینه کن همه هنگی من هبی بو جیبه جه کدنی بابتن توایت یکن بله او بابتانی که پیوسته بنا توای کرده و پرانسیپه نتوایت یکن ایم دفاع ایزیاتری یعنی بکنو لبه همه هنگی من هبی امریکا تو جغتی لیه که تو پرلمان تارکانی دیکه لحزبه کانی تر بطایبه ده صلات امیان نکردوه؟ بیگمان نه انجام بیگمان حزبی دسالات دار هر دو حزبی دسالات داری ام هریمی کردستانه که تونه بغداد تنها با برجاندی خواهند تونه آیا براستی هیچ تیک آن کدوم به ملتی کردو دیاری شه یعنی شتک رونه دیار الهریمی کردستان کوش تکانن کردوی آن زور باشه اگر رمولای جنابت ما مصاع عبدالرحمن ایوا باز نکی ایوا کاملی دادگری تنها یک کاندیدی که ایش وقت آمرجم پیکر پیشتر مامسا احمدی حاجی رشیده که ازمونی کی باش و خدمتی کی باشی در رابر دو کو کرد و تو لان جمانی نرانی عراق کاندید کرد و تا که کاندید یک تنها لو باز نیا جی امیدی اویا که دنگی دنگ درانی هم کمال هم دروی کمال به تسبین تو مامسا احمد جاری کی تبچه تو لان جمانی نرانی عراق و دفاع ل خلقی باش مینتو خلقی شهید پروری ناوچه هلبجه و شارزور هورا ماناتو پینجر کرد؟ بله برز ماموسا احمد پیاوی که دیرینه پیاوی که ازمونه که زوری هیا لکاری سیاسی ها پیش پروسی انجمنی محافظه سلیمانی که اندام بو دواتر پرلمان عراق بو پیشتر پیاوی کی سیاسی بو لجنکانی آشتی لسالانی نودکان دوری کی زوری بو همو خلکی دا برک شایتی بو دا لین سیاسی کن همو یعن ازانن پیاوی کی کارا و کاریگر بو لبرو ازمونه کی پیش وقتی هبو لعشنابون لگل جماوری ام سنوری ام بازنکا لبرو دواتریش کچوه تا او کار سیاسیانه او کار
گرنگانی که توانی و تی خدمتی بکرد جه پنجه دیاره لسه پروسه که بشه و یکی گشتی الحمدلله توانی و تی دنگی که رازگویانه دنگی که بیور بی دنگی که برز بی با گیاندنی پیامی خلق کشه یکی نیه حتی او که استا بیه و عجد بونه و یکی لگل جمعه بره بی بلکه او کسی که توانی و تی نیونرایتی که سرکرتوی جماور به شوی که گشتی بکه راسته کندیده که کاملی دادگری بود راسته لرگه جماوری کاملی دادگری و چوتا اپوستانه بلام لوی سلماندویتی که ملکی عامه که توانیویتی با عام بجی و لگل داخوازکانی خلکی شا براسی جه پنجه دیاره الحمدلله خلق اوانه ایمه چوبینه نو کور رو کمونوکن ستایش اکن و پالپشتی اکن و باوی ازانن که کسی که ازمونی که باشی پیدا کرده نکره بم ازمونه و لادره و کسی که نیوه بخیره تشوینی بله ما مصر عبدالرحمن یعنی ببرای ایو کاندیدکانی کمالی دادگری و به طیبت کاندیدکی بازنی ایو ما مصر احمد حاج رشید من دوائی همه هم پرسیار لمرواری خانی جاکم که لباشوری سلمانی بلابلن کاندیدا پیویست بوا اکا هم کمال هم کاندیدکانی خویان با خلق و جماور و دنگ در بناسنن یا نخیر خلق ایمی تعقیق کرده تو کاندیدان و سرکردکان و حزبکی ایم حزبکی دیار و ناصره و تنها چونالی وبیر خلقی این ریتو که امانه کاندیدن و امخولی پرلمانیش والله الحمدلله منی جتوام لرانگی خوما و او تأکید کما و جنابت که همو خلق او متمانی هی که او نیونرانه دیاری کردون هم لحولیر هم لراپرین هم لسلیمانی هم لم دفری بازنی سه بشوی که گشتی که کسانی که آشنان پیویز باو نکه علی عطری باش او نیه خوانکه هاواری ببکه او یک بوانکه هاوار که اما نیشاله که کانی را بردویان هری که لو عزیزانی دان راون براستی بوتا پیناسه یک بویان بوتا اوی که خلق متمانی پیانه نیونری سرکوتوی شویه داننیشی آموشگاری بکی بلی برو که روشت ازانه حقبکی همو خمو کشکانی ملتی دخوی گرتوه لبرو ام کس سرکوتوانه نمونه که به انشاءالله لدهاتویشا خلق دلخوش به که بایی که متمانی پیاون امانیش کسانی کنین که متمانی خلق فراموش کن کسانی کن به امانت و سری دنی خلق کن کسانی کن که ازانن لو پیگاهن که بتوانن بردوام او امانتی که لسر شان یعنی ادای کن لبرو ایشی امانیش الحمدلله لرابردوها کسیر یکی به نمونه من زوجا لکور رو کبونکان و توما یعنی ایشی اوان لو شنی که باید دان راون سرکوتو بون بون من اندام پرلمان یک بون نهاتو چالاکی حزبی بکن نهاتو خوی مشغول که با کامل کشی کاملاتی و اوانه و توانی و تی لناو قاعی پرلمانه لحالی پرلمانه پیامی که گوری هبه و وجودی هبه و بردوام لسر خواستکانی خلکو لو گرفتانی که هن پیامی پیش وقتی هبه و بیداری که بی با خلق مترسیکانی پیش وقت سوت رو وریابن اوشتانه رو ادا لبرو او کسانه همیشه پیویسته متمانه هم پی بدریته و لبرو رازگو بون لگل اوی با اون یون رایتی ارون کارکانی خواهنی هم بسرکوتوی انجام داو زور باشه دیمو خزمتت ما مصام رواری اما پینچ کندید من هی لسر استی هرمی کردستان با انجومن یون رانی عراق با هم حال جارنا پیش وقتا لم پینچ کندیده سیانیان و کبلی ازمونیان هی و تاقی کراونتوا چل وزارت بی و کاغ عبدالسار که اصر لپرلمانا چو کاغ سوران و ما احمد کل پرلمانی کردستان و انجومن یون رانی عراق تاقی کراونتوا بلام قصه که اوه پرسیاره که اوه لوانه خلقی بله ام دو خوشگه با تایبت جناب تو ماموسا قمریا یعنی تازن نوین کاندیدی نوین و تاقی نکراو نتوا تو بو امت چی ده یعنی بو دنگدران چی ده که ایوه اگر ازمونی حزبی تان هبه و خزمت کردن تان هبه لنه و کومالی دادگری بلام ازمونی حکمرانی و پرلمان تاری اوه تان نبه اتانه چی بلن یعنی بشوازی که تر هاورکانی ایوه وکو لخولکانی پیشو که استش بونمونه وکو روپا خان و بدری خان و پیشتر آوان خان لانجوین نران عراق
ئافرەت بوون و نوێنەری کۆمەڵ با بڵن کاندیدی کۆمەڵیش بوون لەو شوێنانە ئێوە ئەتانێ بڵند چی کە ئێوە تاقی نەکراونەتەوە کۆ ئەوانی تر باڵێ زۆر جوانە پرسیارەکە زۆرم پێخۆشکەوە پرسیارەت کرد من بەندەوەک خۆمەگەر باسی خۆم بکەم من لە بنەماڵەیەکی ئیسلام پەروەر هات بە دنیاوە هەر لە سەرهەڵدانی شۆڕشی کوردیشەوە باوکم هەر بەشداری شۆڕشی کردووە دوای شۆڕشی ئیسلامی کە بەرپا بووە بنەماڵەکەی ئێمە یەکێک بووی لەو کەسانە کە جەنابی سەرۆکی کۆمەڵی دادگەری لە ماڵی ئێمەوە ڕۆشتەوە بۆ شاخ و بۆ شۆڕشکردن کە ئێمە بەشدار بووین بە بەردەوام من کە تەمەنیشم کەم بۆ ئۆکاتە بەس بەشداری ئەو پرۆسە سیاسیەمان کردو و ئاگادار بووین و هەبووین و یەکێک لەو کارنەکە ئۆکاتە بەبیری مێ و باوکم کردوێتی ئەو ڕاپەڕینە گەورەی ئەو کۆبوونەوە گەورەی کە لە شاری چوار قوڕەکرا لە ساڵەکانی 84 بۆ 85 باوکی من سەرپەرشتی کرد بەلام محەممەد یاخیانی و برا گەورەکەم کە شەهید کرا کە هەر لە سەر دینی خۆی پەرۆرگار شەهید کرا بەلا عوسمانی برام ئەوان سەرپەرشتی ئەو کۆبوونەوە گەوریان کرد کە هەموو زانایان و عالمەکانی بەری مەرگە و زۆربەی شوێنەکانی هەرێمی کوردستان کۆبوونەوە لە چوارقنا دژی شەهیدکردنی مامۆستا عومەری تیماری ئەمە شۆڕشێک بوو بۆ خۆی ئێمە ئاگامان لەو شتانە بووە و ئەزموونمان هەیە من بۆ خۆم 34 ساڵە لە ئەزموونی کاری ڕێکخراوی سیاسیم هەیە و کارە ڕێکخراوەکانی ئێمەش بەڕاستی گرنگی و تایبەتمەندی خۆیانەیە بۆ چوونمان بۆ پەرلەمان چونکە کاتێک کەسێک لە ڕێکخراوێکدا بەشداری دەکا یان لە کاری سیاسیدا بەشداری دەکا من 5 ساڵ ئەندامی سەرکردایەتی و منیش ئەو خوشکە بە ڕێزەی تریشمان کە ئێمە ببێت ئابڕان ئەم کارە سیاسیانەمان کردووە بەشداریمان کردووە ڕاستە لەوانەیە دەرکەوتنمان تۆزە کەمتر بوو بێ لە ئەوروبرا بە ڕێزانەمان لەبەرەوەی ئەوان بەشداری کاری حکومیان کردووە و پەرلەمانتاریان ئەزموون کردووە بەڵام خەڵکیش خۆ داوا دەکا دائیم دەڵێ دەمو چاوی تازە ئەوە ئێمە هەین و دەمو چاوی تازەین و داوا لە خەڵکەکەین کە دەنگمان پێبدا دڵنیابن ئێمەش وەک خوشکەکانی ترمان ئێمە چەندین خوشکمان لە پەرلەمان بوو ئێستاش لە پەرلەماندا کە ئەلحەمدوللا زۆر بە جوانی زۆر بە شێوەیەکی باش ئەدای کاری خۆیان دەکەن زۆر بە دڵسۆزانە زۆر بە ڕازگویانە زۆر بە بەوێرانە دەنگیان بەرز دەکەنەوە لە پەرلەمان و ئێمە خەڵکی خۆمان دڵنیا دەکەینەوە کە ئێمەش پشتیوان بەخوای پەروەرگار کاتێک کە دەنگ و متمارەی خەڵکی هەرێمی کوردستان و بازنەکانی خۆمانمان بەدەست هێنا دڵنیان دەکەینەوە کە ئێمە دەتوانین قسەی دڵی ئەوان لە پەرلەمان بکەین تا چەند کۆنتاکت و گفتوگۆ و ڕاگۆڕینەوەتان بوونە لەگەڵ نەجیبەخان کە لە خولی پێش و پەرلەمانتار بووە بەدریەخان کە ئێستا لە پەرلەمانە ڕووپاخان کە ئێستا لە پەرلەمانە و جێی شانازی لە ڕابردوو ئێستای دەنگدەرەکانی کۆمەڵ و کۆمەڵی ئیسلامی بەو خوشکانەوە سربەزە تا چەند تۆ ڕاوبۆچوون و ڕاگۆڕینەوە دەیە لەگەڵ ئەوانەوە ئەم ڕاگۆڕینەوە و ئەم لێک نزیکە لەگەڵ ئەو خوشکانە و ئاکا کارێکی باش بێ بۆ تۆ کە بتانی پەرلەمانتارێکی سەرکەوتوبی لە داهتووە بێگومان ئێمە لەگەڵم خوشکانی خۆمانە بەردەوام کۆنتاکت تامنایە بە یەکەوەین بە زۆری جارێ بە تایبەتی خاتوو بەدریە سڵاوم هەیە لێرەوە بۆی بۆ خاتوو ڕووپاک بۆ خوشکانی ڕابردوو خاتوو نەجیبە کە ئێمە بەردەوام بە یەکەوەین ڕاوێژمان هەیە لەگەڵ یەکتر ئاگامە لە هەموو کار و چالاکیەکانی یەکتری هەیە ئەزموونی ئەوان بۆ ئێمەش دەبێتە ئەزموونێکی باش و سەرکەوتوو ئینشەڵا ئێمە هیچ کاتێک یعنی زۆر سوودمەند بووین لە ئەزموونەکانی ئەوان و سەرمان پیانە و بەرزە کە ئێستاش بوون بە پەرلەمانتار بەردەوام لەناو خەڵک و لەناو دەنگدەرەکانیاندان بە دڵنیای ئێمە شەروا دەبین و ئێمە سوپاس بەخوای گەورە ئەزموونی کاری مامۆستایەتی و پەروەردەکاریشمان ئەو باگراوەندەشمان هەیە ئەوەش هەر هۆکارێکی باشە ئێمە بۆ چوونمان بۆ پەرلەمان ئەوەش خزمەتێکی گەورە دەکا بە کاری پەرلەمانی چکە بەڕاستی کەسانی پەروەردەکرا و خاوەن ئەزموون گرنگە بچنە شوێنی بڕیاردار زۆر باشە دێمۆ لای جەنابت مامۆسا عەبدوڕەحمان بمانێ و نەمانەوێ بە شێوازێکی گشتی جۆرێک لە سەردوسڕی هەیە لە شەقامی هەم کوردی هەم عراقی لەوەی کە خەڵک یعنی جۆرێک لە نائومێد کراوە بە مەبەست لەلایەن دەسەڵاتەوە کە دەنگدان هیچ ناگۆڕێ و دەنگدان هیچ ئیسفادەیەکی نییە چوزانم هەندێک خەڵک باز لەواکەن کە بەشداری دەنگدان ناکەین تا ئێستش ڕێیەکی وایان هەیە حەزەکەم بە تەحدید لە سنووری مەڵبەندەکەی جەنابت و لە سنووری بازنەکەی ئێوە کە بازنەی سی پارێزگای سلێمانی مامۆسا ئەحمەد کانی دەلێی ئایا ئێوەش ئەمە هەست پێیەکەن یا لای ئێوە گرووتینێکی زیاترەوە ئەگەر ئەمە هەست پێیەکەن ئێوەکو مەڵبەندی هەڵبجە و مەڵبەندی شارە زوور بەرنامە و پلانتان چێ بووی کە ئەو خەڵکەی لەلایەن دەسەڵاتەوە بە مەبەست سارکراوەتەوە لە دەنگدان نەخێر بڕیاری خۆیان بگۆڕن و بەشداری لە پرۆسەکەیا بکەن بە شێوەیەکی گشتی ئەوەی جەناب دەفەرمووی لە عێراق لە کوردستان ئەوە ڕوونە یعنی ئەوە حەقیقەتێکە لەبەرەوە ئەو خەڵکە لەو لایەنانەی دەسەڵات چی لە هەرێمی کوردستان چی لە عێراق بێزارە ئەو ئەزموونەی کە هەیان بووە نەیتوانیوە داری بیری ئەوان ئاودا
او خمانی که کوتوت سریان نیتوانی ولی سرشنیان سوهی که بوی جمعوری اوان بعام نیگرانی کی زور بلام جمعوری ایما اتوانم بو هیوا باسیب کم جمعوری ایما و کپوی به هیوایا روش بر روش گشه اکا روش بر روش او بیزاریانی کرویتی اکا توشی مللو دا روخانو بزینی ناکە بەڵکو تووشی ئەوەیەکا کە هێز و ورە و وزەیەکی هەبێ کە بتوانێت ئەوانە بە گۆڕانکاریەکی گەورە دروستکە لەسەر ساحەی سیاسی ئەویش بچی بەوەی کە گورجگۆڵانە لێهاتوانە یەکتری ئەدوێنن بزان ئەو گۆڕانکاریە بەچی بکەن بە ئەوەی کە حسابی مردوو بۆ خۆیان بکەن یا ئەگەر خەڵکی وای زانی لە ژیانە ئیتر کارێکی نەما وکوایە قەبرێکی بۆ خۆی هەڵکەن بێویتە چاوەڕوانی مردنەکە بەڵکو ئەمانە خەڵکێکی زیندوون جەماوەری ئەمە خەڵکێکی هۆشیارە ئەتوانم بڵێم بە شێوە گشتێکی ئیسلامی لە عالەما هەر لە گەشایە لە چەندین وڵات معلومی جەنابتانە گەورەترین دینە لە دنیا لە گەشایە بینیتەوە عێراق و بینیتەوە کوردستانیش بەڕاستی ئەمە الحەمدوللا ئەتوانین بڵێین لایەنێکی لەسەر ئاستی سنەی عێراق بە شێوەیەکی گشتی و لە هەرێمی کوردستانیشدا تاکە لایەنێکین کە لەگەڵ جەماوەر و لەگەڵ هیواکانیانە هەر ئاشناین هیواکانی ئەوان لە بەرزی باڵای نوێنەرەکانی ئێمە ئاڵاوە کە گومانێکی باشمان بەوە هەیە پشتیوان بەخوا لای ئێمە ئەو ساردیوسەقیانە بە عەکسوەیە وا ئەزانین کە خەڵکی ئێمە بە متمانەیەکی بەهێزەوە ڕوو ئەکاتە سندۆخەکانی دەنگدان و ئەتوانێت تەئسیریان لەسەر خەڵکی شەبێ بۆ چونکە نقطەیەک نییە یعنی ببێت ئەمەلەر گۆیان بەڵکو دەنگدان و دیاریکردنی نوێنەری بتوانە لە کایە سیاسیەکانە ئەوە تۆمەتێک نییە ئێمە خۆمانی لێلاین بەڵکو ئەوە شەرەفێکە شانازی پێوەکەین کە بتوانین خەڵکی بەهێز و بتوانە تەقدیم بکەین و جەماوەریش بەڕاستی دڵخۆشە بەوەی لە ماڵی خۆی دانیشتە بێ کەسانێک هەبن پارێزگاری لە مەبادیان بکەن پارێزگاری لە مافەکانیان بکەن ببنە خەڵکانێک سنگی خۆیان بنێن بە ڕووی ئەو هەموو تیرانەوە کە بۆ ئەوان دێت ئەمان نوێنەرایەتیان بکەن ئینجا کە خەڵکی کەسی ئاوای هەبێ بۆچی بێنیاز بێلی لە کاتێکا ئێمە لەسەر ساحەیەکی سیاسی ئەژین کە پێویستەکان نوێنەرەکانمان وردە وردە زیاد بکەین هەتا ئێمە دەنگی خۆمان ڕەنگی خۆمان لەسەر نەخشەی سیاسیە زیاد بکەین کاریگەریمان زیاترە بێ لەبەرەوە ئێمە بەو ئومێدەوە وا ئەزانین کە خەڵکی ئێمە هەستی بەو مەسئولیەتە گەورە کردووە و مەسئولیەتی خستە سەر شانی خۆی چونکە جەماوەر ئەو کاتە کە مەسئولیەتی هەست پێکرد بە کاری خۆی هەڵەسێ دواتریش نوێنەرەکان بە دەوری خۆیان هەڵەسن ئەو گیانی هاوکاریە لە بینی ئێمە و جەماوەرە بە شێوەیەکی بەرچاو ئەیبینین ئەلحەمدوللا زۆر باشە ئەمە باست لە دەنگدەرەکان و جەماوەرەکەی کۆمەڵی دادگەری کرد بەڵام خۆجەماوەرێگێ دەنگدەرێگەی پێ دەنگی خۆڵەمێشی یان ئەوانی کە ڕۆژێک لە ڕۆژان لەوە چێ دەنگی شیاندابێ بە کۆمەڵی دادگەری بەکانیدەکانی پامی ئێوە وەکو با بڵێین بەرپرسانی کۆمەڵ لەو دەڤەرە چییە بۆ ئەو خەڵکی کە دەسەڵات بەمەبەست هەندێک پرۆپاگەندە ئەخاتە نێو شەقامەکانەوە کە خەڵکی ناڕازی کە ئەندام و دۆست و لایەنگری خۆیان نین و دەنگدەری خۆیان نین نەچنە دەنگدان و بەشداری نەکەن لەسەر دەنگە خۆڵە مێرشەکان ئێوە ئەڵم چی داواتان لەوان چییە؟ ئێمە ئەوانیش تەوزیع بن بەسەر دوو بەرە بەرێکیان هاوبیری ئێمەن لە ناو فکری ئیسلامی هەومان کۆبینەوە هەنێکیان پێویست بەوەکە بەرچاوڕوونی بە یەکتری بدەین نابێ بکەونە ژێر تەئسیراتی هەنێ بیروبۆچوون کە لە بنەما بیروبۆچوونەکە بە هەڵە وەرگیراوە چونکە وڵاتێکی عێراق کە وڵاتێکی ئیسلامیە یەکێکە لە وڵاتانەی لە جامعی ئیسلامیە بەشدارە دینی دەوڵەتەکەی ئیسلامە هیچ یاسایەکی تیا دەرناچێت پێشەوانەی مەبادیەکانی ئیسلام بێ مەبادی نەگۆڕەکانی ئیسلام بێ ناکرێ عێراقێکی مسلمان بەراورد کەی بە وڵاتێکی ئەجنەبی کە ئەساسی ئەوانە ئەساسێکی ئیسلامی نییە و ئەوان خۆیان پەرلەمان بۆ ئەوە دروستەکەن
که خویان زاده بیری خویان بیه بوی اسا و بوده سور کن بلام ایما براسی اوانه سرچاوه کن و کن نسکن ریبره که ایمن ایما ایشو کارکانی با ریک خین لکاری روژانه اموری خلکا بلکو ایما بیه او جیاب کن او خلکا که جناب تفرموی ابی بو دیده و سیر کن کنیون رکن بجداری اکن لپرلمانه با جیه بجیه کرنی اموری خلق با کاروباری روزانهان او یاسانی که درکرین با کاروبارکان داخل دروا نکری اما ابزاین او یاسان روزانه درکرین با دجایتی دین و مبادی اکانی امه بلکه آنه همون خطی سورن او آنه اخرامنه تا چوارچه ویک با خلق یک وانه زانه دنگدن لکاتی که آوا اشکالی که شرعی لسره بیویسه که آوانه بران لخلق پسبارکان پرسن براور کرنی عراقی لگل براور کنی ولاتی که نکری امدوانه به هر دکان نابنی پارلمان بلکو پارلمان ایما پارلمانی که اساسه که نقش رگایی که باشی با دیاری کراوه لبرو اوانه کامل خلکی ایما نودو او که بیداد باسم کرد آشناین باوا هنه بیروکی سرپیان با دروسه به لحیوار و لگفتگو کانه که بویان باسه که یعنی والا ایما وامان نزانی و ایما وامان زانی و اما لجی خواب ریار دره اما وامان زانی و امانه قصه ایکی زور هستیارن که بویان باسه که یعنی والا الحمدلله دلم خوش بو والا من بالتأکید نگدن ادم و دنگی شی با کوه کما اما دیوکی و دیوکی تریشی ایما براسی ازانین لسر ساحه که خلکی که هی لشونی که زور لملا لولا لولا نیگرانن اما ایش براسی تأثیری لو دروس کردو که نیگرانن هیوه که هین به پیوندی من پیو کردون و آوانش پیوندی من پیو کردوین جسره که بهز لنیوان معنه هیا که اویش براسی تأثیراتی که ایجابی با ایما دروس کردو و ایمش لسر ساحه عام اسلامی کهش ایما خوشبختانه یعنی علاقاتی که عمان لم بازنیسته هی به شوی که گشتی برای نک من هن بجداریان نکردو لم که سیاسی لم حل بجارنه براسی چون پیان خوشه بونم نم مسلمانان لهر ولاتی که دنیا سرکون ای چون پی خوش نی برای کنی لیر سرکوی چون ابه لوی بو اوی رعی که بی بو ایر رعی که بی معقول نی یعنی رعی کن من وکو جسته کسی ری کاری اسلامی که این لحشونه که دنیا که مسلمان اگه آزاری پیه بگه آزاری پیه گه خوشبخت به تو لیره خوشبختی هیچ وقت او کس به روای نبینه که لولاتی که بینی دنیا مسلمان سرکوتو به بلان پی خوش به مسلمان لپال خویا براکه خوش کس بینه بلکه او هستی که تازه او ایم زود خوشه که که رجان خلق بینین باو گروتین و ایت پیشو لبرو ایمش براسی تناند هنه کس دعای درست که لفیزبوک لچی پرسیارو تو اوابل مار توپی و حالات سرزاده که خلقی اوانه با پول نکره بو چونکه ایم براسی کسی دی او اکین الان باش اسلامی کن بو بلیستی دانا بازیمون ایم بنمونه یعنی من و رأیی که شخصی خواهم. کاک عبد الرحمن. یه مثال او بابت. بجداریان نکرد ولی پروسه که با آزادی خویان. عفون که اگر من پیام بگیرم. برایی بزود نمان بجداریان نکرد ولی پروسه. یعنی خویان بجداریان نکرد و برایی که خویانه. یه مسواز ل برایی که رز ل برایی که شنگرین. بالام تعاونی که برایی باش مانه. برایی گردو اسلامی و کولیست و کوی گردو اسلامی بجداریان نکرد و کاملا کس کندید بون یه گردو تبانی که ایم لیستیک نبوده تا بلین مناقشه بکنین بو بلیستی دانه بازی مین بو لیرا است براسی نیو نرایتی کرنه که صحبه اسلامی بشوی که گشتی ایم تنیا لعنی که اسلامی که لپروسکا و کولیز دا بازی مین اویش نقطه اکه که ایم بو برچاو رونی وانی که مناقشه اک من بو دروسکن یا کشه اک خنه سر رگا کمان ایم حزکین همو کسی سر کتو بی لحشونی که دنیا بی لیرش براسی و باوی ازانین با امانت و یعنی کارکان من جیب جیب کن و هیوه اک بین با او خلق بشوی که گشتی که بیده جناب و باسی کرد دست خوش با مرواری خانیش گلی من لینه که الان فرصه اکاتی زیاترم دابتو دست خوش به دمولات مرواری خان اوی زور سرن جیمنی را کشا لکرت ویدویی که تو مارد کرد و بم دقا بم نسالید لم دوخه سخت و قیراناویه ده د مانوید له دریای ناامیدی ده مرواری امید و هیوا در بهنین سو خوشد ناود مرواری له دریا شباز له دریانانی مرواری هیوا او اوا تکی ما بس چی لما والله ما بس تکم براستی امر خلچی هریمی کردستانه که تماشا کین هموی زور ناامیده
گنج کان من همی سری خویه لگری برو ولاتانی اروپا اروا روح خوی بدريای ایج اسپیریا نخوشی ناراحتی کی زور هیا قیرانی دارایی و آبوری و سیاسی و همو کمال قیرانی زور من هیا براستی ما بست موی خلق زور لنا امیدی دایا ایه مکاتی که خوما کاندید کدو و کاندیدانی کمالی دادگری براستی دمانوی امید بو خلقه مام جارینو دمانوی خلقه با دا دریاینا امیدی دریان بینین امیدیان بو بجارینو پیان بلین ورن دنگ کاتم دن امید دان بو کاندیدان هبیا امید تانه بیت ایم دا کچی لما فکانتان دکین امید تانه بیعنی ایم کدتینی و بو برجواندی ایو دتینی او شوینا ایم دمانوی دفاع لبرجواندی کان تام کین با پیتسوانی خلکانی تروا با پیتسوانی کاندیدانی خلکی تروا کتنها بو برجواندی خوان دتنو کاتیک دسن بغدا خلچی هریمی کردستان لبید دتیتوا و کاتیک دسن او شوینا و بو خوان دولمن دبن براستی دنگ درکانی لبید دتیتوا بلان ایم او کاندید کان من او پرلمان تارکان من که بردوام لخزمتی خلکی فقیر و هجار دان بردوام لخزمتی دنگ درکانیان دان بو نخوشیگ بو ناخوشیگ لهموشتگ دا براستی لدوای اوی که دنگ بدست دینن امان هر لگل یانن بزیان ناهلن ایم دمانه امیدیان بو بجیرینوا پیان بلین که براستی ایم دتوانین نونراتی که توا و راستقین ایو بکین زور باشا دمانه ام امیدیان بو بجیرینوا که براستی هر دو حیز بیده صلاة دار ام خلکان وانا امید کردوا نا امیدیان کدو بحمو خلکیک بو خویان نا امیدن خلکی خوشیان نا امیده دیانوی خلکی ترو جماوری تریش با کاندیدان و با حزب کومل دادگریش نا امید کن ایمه دمانه براستی امیدیان بو بجیرینوا پیان بلین که ایمه لبر خاطی ایو دچین ایمه لبر برجواندی گشتی دچین او شونا ایمه دمانه دفاعی چی باش لئیو بکین دمانه براستو درستو دل سوزانه دفاعتان لئیو بکین باش کومنتی تو چیه لسر او خلک نا امیدی که الله ام حزبانه همو وکو یگوان ام پرلمانتارانه همو وکو یگوان اما بس بو چونه بو پارو امتیاز و سیاره و چوزانم ام بابتانه او خلقی که اوان نا امید بو خود دو پیامه عباس یکید یعنی نچونی بو دنگدان نچونی بو دنگدان و بو پروسکه و دنگدان بو کسانی که هیچ نه برپرزنی لوی که ام دو خیان خلقان دو بو خلقی ام عراق و ام حریمی کردوسانه نچونی ام بو دنگدان حلا بگو من نخیر براستی نا امیدی گورتنی بلای کتوشی ام خلقه بوا امش حزبی دا صلاة دار وای لکدو خلقی بتایبد وای لکدو که نا امید بیا براستی شتی کی باج نیا نچون بودنگدان هیچ چهار سر یگ نیا بلان بچونی بودنگدان چهار سر یگ دکا تو اگر او خلقه ام هاولاتی برزانی حریم کردستان یم لیرو دوان لیتکیم براستی خوان لم جور فشار ولم جور شعاراتنا بدور بكرن باور بوشتان كان شون فرقينيا دبي جاوازي بكنا بخلق وشعارنا تري بكاتو يا امرو لسردمي كي جاواز دا دجين لسردمي بيشكوتن داين دبي خلق بير بكاتو براوردي برلمان تاركاني همو لانا كام كا بزاني كام برلمان تارا براستي شري 5 مليون خلقي كدوا يما قتما شاكين لبغداد دو برلمان تار ماني سباز بخوي غره ايشي بي سي برلمان تار يان كدوا بردوام لخدمتي خلق دابون براستي بو برجوان دي خوان نتون اما نه امید کردنی خلکا امشتی کی باج نی براستی چاره سر نیا خو اگر بلند دنگ دان چاره ای دنگ یک چی کیا لبرجوندی چیا بیگمان نتونیا لبرجوندی هر دو حزبی دست لات داره زور باشه تو خانمی کیت افرادی کیت جنی کیت با همون آوا کاملا لبروی آن آوا نزور بون خود کاندید کردو کاملی دادگری متمنی به تو هیو توی کاندید کردو بتهیبت پیامی تو چیه با افرتان جنان کتانه که لسرو 18 سالون با تایبد لباز نکی تویا چی بکن دنگ بدن بچه یعنی زور جار گلیه که لویه اوتره اگر رجی جنان یا بابلین جمعران اگر لپیوان زیادتر نبه نیو بنیوش دارتون که زور لامارکان باز لواکن زیادترن ای بو ابی هر افرتان چایون لکوتا بیا بونونه بو مرواری خان ام جاره جنانی باز نکی خوی و پیوانی باز نکی خوشی همو به یک جردنگی پینه دنو مرواری خان اصلا با کوتاش در نچه پیام چیه با اوان؟ والله ایم داوال همو افرتان با آمو کچون دلی افرتان خوشکن لو بازن ایم داوالی دکین دنگ من پیبدن باور من پیبکن مطمئن من پیبدن که ایم داکو چکاری اوان دبین براستی ایم زور نخوشه که بلین جنان دنگ بجنان ندن افرت کسیک که توانای چه طاقه چه خوی کاندید کدو براستی ایم ارکی که قرصه که دانا که افرت گده چه جرباری ام خو کاندید کنه و اما ارکه مسئولیتا کاتی که من توانای کم هیو ده توانم بچم او شوینه بداول همو افرتان دکم که براستی هولم بو بدن دنگم پی بدن چکم منی لوانه لپیاوی کش لگر ریزم بو پیاوی کن لوانه من زیاتر لپیاوی بتوانم هز بمعاناتی اوام بکم کاری زیاتریان بو بکم زیاتر لگلیان بم و لبازنکی من براستی ایم ایستا ام بازنه وای کدو که ایم تنها چاو من امانج من یک لان نبیه
تنها بڵین ئافرەتان بکەینە ئامان چونکە لە ئێستادا لەم هەڵبژانەی ئەمجاردا ناکرێت تۆ یەکلایەن بکەیت ئامانچ ئێمە لێرەدا داوا لە هەموو چینی توێژەکان دەکەین بەڵام لە یەکینی ئەوترێ زۆر جار ئیتر لە حەسادەدا لە هەر شتێکە لەو عقلەیەکە بۆ نمونەوەی کە ئەوترێ پیا و سالاری و چوزانمەها یعنی وڵا ئافرد ئەوی پێ ناکرێ وڵا ئافرد وەست بۆ ئۆکراوە لە ماڵەوە خزمەت و چێژ لێنان و هەمە بەست لەوەیە ینی زۆر جار وتراوە ژنان خۆشیان دەن بە کاندی دەژنەکان نادەن بەڵام ئەمجارەوە خۆت وتێ ینی ئەم هەلە بۆ نمونە بۆ تۆ بۆ قومریخان لەو بازنەی باشووری سلێمانی ئەوش لە بازنەی ڕۆژئاوای هەولێر ینی بەژنو بە پیاوە ئەوەی بیەوێت دەنگدا بە کۆمەڵی دادگەری ئێ بەدەنگدا بەم کاندیدانە قسەکەم لەوە بوو جەنابت ئەزموونێکی باشت هەیە و مامۆستایت لە پەروەردەیە کەرتی پەروەردەش خۆت دەزانی لە هەرێمی کوردستان و عراق بەگشتی لە چ ئاستێکایە و چیلی هاتووانی ئێستا ئەوەندەی خەریکە بەرە و بازرگانیکردن و قوتابخانەی ناحکومی و نێو دەوڵەتی و پەیمانگەوە هەم هەمووشتانی کە هەیە ئەچێ هێندە یعنی با بڵین کەرتە حکومیەکە گرنگی پێنەدراوە تۆ ئەتەوێ وەکو کاندیدێک ئەگەر دەرچوویت ئیشەڵا و چویتە ئەنجومنی نەرانی عراق ئەتوێت چی بکەی لەم کەرتە بەتایبەت بۆ دەنگدەرانی خۆت لە بازنەکە و بەتایبەت بەگشتی تر بۆ هەرێمی کوردستان بەڵێ وڵای ئێمە دەبێت بەڕاستی هەوڵ بدەین کە ئەم قەیرانی پەروەردەیە کە گەورەترین قەیرانە تووشی هەرێمی کوردستان و عێراق بووە ئەبێ هەوڵ دەین ئەم قەیرانە چارەسەر بکەین پەروەردە بگێڕینەوە بۆ ئاستە ئەسڵیەکەی خۆی و هاوسەنگێک ڕابگرین لە بینی پەروەردە حکومی و ناحکومیەکان کە بەڕاستی ناهاوسەنگیەکی زۆر زۆر هەیە کە خەڵکێکی زۆر لە ڕووی لە پەروەردەی ناحکومی کردووە و کە ئەوە شتێکی باش نیە بەڕاستی پەروەردە بەرەو دواکەوتن بەرنامەمان پێمە دەمانەوێت ئەوە هاوسەنگ کەینەوە بەڕاستی ئیش بکەین لەسەر ئەو ئاستی پەروەردەیە هاوسەنگ کەینەوە من خاڵێکی تر بۆ هەم بۆ برایان و هەم بۆ خوشکان لە بازنەکەی خۆم دەڵێم ئەگەر ئافرەتێک توانای هەبێ پێم خۆشنێ لێرە باسی خۆش بکەم بەڵام واقعەکە وایە کە دەبێ ناچارم خۆم بڵێم ئێستا ئەلحەمدوللا من توانایەک مێ لە سێ بواردا ئیش دەکەم ئەی بوو لە کاتێک دەکە خۆم کاندید دەکەم بۆ دەنگم پێنەدرێ مادام توانام هەیە تاقم هەیە دەتوانم لە کاتێکدام لێک کاتدا مامۆستا بووم کابانی ماڵم و سیاسیشم سێ ئیشم کردو ئەندامی سەرکردایەتی بوو مامۆستا بووم لە ماڵەوەش سپاس بخوای گەرە هاوسەنگیم ڕاگرت و توانیمە تاقم هەبوو حەزم لێ بۆ لەم کارە حەزم لە هەموو بوارەکان بووە بەپی ڕغبەتی خۆ بوو ئەوەی خۆمجارە بە شێوازێکی گشتی تر خزمەتی خەڵکی لەنجومنی عراق زۆر بێگومان ئینشاڵا ئێمە دەتوانین ئەو خزمەتە بکەین و بۆیە داوای لێ دەکەین بەڕاستی کە ئەمە گەرخوانە خواستە لە بینی ئافرەتاندا حەسادەتی کشە بێ بە ئەم حەسادەتە نەمێنێ با پشتگیری یەکتر بکەین و هەر کەس لە شوێنی خۆی دەنگی پێ بدرێ هەڵبژێردرێ کاندید بکرێ بۆ هەر پلە و پۆستێک چه سیاسی بێ چه حکومی بێ هەر زۆر لەو زۆرانە بێ مامۆسا عەبدوڕەحمان وا بڕیارە ئێوە سبینێ ئاهەنگێکی جەماوەری ساز بکەن لە هەڵەبجە بە تەنسیق و هەماهەنگی بێگومان لەگەڵ مەڵبەندی شارە زوور و با بڵین لەگەڵ با بڵین ناوچەیان ئەنجومەنی پێنجێن حەزەکەم لەسەر ئەو ئاهەنگە بە کورتی چکە کاتم زۆر زۆر کەم ماوە مەبەستان چییە و ئاهەنگەکە بەرنمەکەی چی ئەبێت چی تێدا نمایشەکرێ و باسەکرێ و تێدا بەشدارە بێ بە کورتی گەگەل لەگەڵ لەسەر ئەو ئاهەنگە و چالاکی قسەم بۆ بکەیت دەستخۆش مامەسا وەڵام من سەرەتا ئەمەوێت دەستخۆشی لە مرواری خان کەم کە توانی پەیامەکانی بە جوانی بگێنێ من داواکەم لە ئەوانەی کەمنیژیان ناسم خۆشمەوێن دۆستمانن خزممانن لە سنووری بازنەکەی دەنگی پێ بدەن و ئێمەش لێوێ بووە بە تاکید دەنگمان پێدا لەبەرەوە بەرنامەکان نیشتی جوان بوون کە پێشکەشی کرد ئێمە مامەسا بۆ بەرنامەکەی خۆمان بۆ سبەینێ سەعات چوار پاش عەسر لە بارگای مەڵبەندی هەڵەبجە ئامادەیمان بۆ کردووە و ڕامان گەیاندووە و لێرەیشەوە تاکید دەکەین کە هەموو جەماوەری کوردستان هەتا خەڵکێک بەعام دۆست و نادۆستیشمان بێن سەردانمان بکەن ئەوانەیشی لێمان تێناگەن بابێن بمان بینن چونکە لێ سەد بیستن بەقە بینینێک نییە با بزان ئێمە کێین چ عەلاقاتێکمان هەیە چ پەیوەندیەکمان بەیەکەوە هەیە چ پەیامێکی جوانمان هەیە چ ئایندە بینیەکمان هەیە دەبەرەوە ئێمە بانگ هێشتێ مولایەکەین بڕگەی بەرنامەکانیشمان بە تاکید دوای قورآن خوێندن وتارەکان وتاری ئەنجومەنی سیاسیە بێ وتاری کاندی دەبێ کە بە ڕێز مامەسا ئەحمەد کاندیدی ئێمە لە سنووری بازنەی سێ و وتاری هەردوو مەڵبەندەکەمان مامەسا عەبدولقادر بەرپرسی مەڵبەندی شارە زوور پێشکەشیەکە و بڕگەی کێشان ئەوە دوایی لیژنەی ئامادەکار ئامادەیان کردووە و بە شێوەیەکی گشتی کارمان بۆ کردووە هەم لە پێنجوێن هەم لە
سی صادق هم له شار زور هم له هورامان و سیروان و شیرنکان بگشتی بشداری تیاب کن اله مشت یک نمونه خرواره که امانوی نمایشی خو من بکین که نون رایتی که به او خرواره گوری که ایم از جماوری بشوی که گشتی لگل مانن خواهی گوره لگل مانه به هزی و قوتی خواهی خواهی گوره انشاءالله پشتیوانی مانه که از جماور مطمئنه پی مانه و ایمش براسی بو هسته و اروانین و بو هسته و ایشکین که آینده اولاد بو خواه مانه دبرو پشتیوان بخواه دلنی این لوا بوی لیره و من اما پیروزبایی لکاندیده کنم هم کم و پیروزبایی لما مسا احمد کم که دلنی آبید پشتیوان بخوا انشاءالله سری برزه و جماور براسی بجوش و خروش و پشگیری کی گوری دیه کن زور باشه مرواری خان لپایم یک تا علی پرلمانی کارا پرلمانتاری کارای اوید ما بس دلوی پرلمانی ها بابنه انزمون نرانی عراق بفعلی کارای اما پرسیاری که ترک علی پرلمانتاری کارای اوید ببیشتر ما بس دلوی تو خود بوا ازانی شیاوی اوی تو که لداها تو اگر دنگ دران متمانت پیبدن پرلمانتاری که کارا بی لو انجمن کارای بیگمان بدنیایی و انشالله من امید ما انشالله پارلمانتاری چی کاره بیم وی پارلمانتاریش کاره تر بیه من کاره ما بیم وی پارلمانیش کاره بیه براستی پارلمانی کاره دبی پارلمانتاری کاره ما ایشی تیاب که اگه پارلمانتار کاره ما بو پارلمانیش کاره دبی بله دبی پارلمانتار براستی بیر بیه دلیر بیه قصی حق بکاله هر شونی کبو باش علیت شودیری کی چرتر لپیام کتا حکمرانی کی باشتری بدوایه ما بست چه لچاودیری چر و حکم داری کی باشتری بدوایه بیگمان پارلمان دامزراوی که پیوستی به چاودیری کرد نه دبی چاودیری کی چر بکری بو اوی حکمتی کی باشتر بی چکه چاودیری کدن له همو چینی توی جو قناقی دا براستی چاودیری پیوست رقابه هيا دبی هبی دبی بسر پارلمان دبی چاودیری یک بسر حکمت و هرشتی که نه عدالتی نه شفافیت که استا براستی نه شفافی زوره له حکمت عراقش و له حرم کردستانش دا بو دبی پارلمان براستی چاودیری کی چر بی چاودێری کی باش بیه بۆ ئەوەی حکومەتی کی باشتر و سەرکەوتووتر بێتە ئاراوە زۆر باشە لێرەوە وەک دوا دەرفەت وەک دوا قسە چیت هەیە بۆ دەنگدەرانی باس نەکەی خۆت لە بازنی دووی باشووری شاری سلێمانی کە باشووری سلێمانی و ناحیەکانی عەربەت و بازیان و قەرەداغ و ئەمانە ئەگرێتەوە والله کاک دانه جنگ مالا تنبای من بزرگ بکرد زور به سریع اینا ام قرار کنه بو بینرانی برز بخوین ما باش ولی آن تیغ نت آگادار بن لوانه زور کس مانه به استواب زنی لیر کاکسوران کندیدا یان واب زنی مامس احمد کندیدا باب زنن کلا باز نی دوی باشور سلیمانی مرواری محمد جاف کندیدی کاملا دادگری لی آن تیغ نت چو بخوان بجمار سیوسی بجمار سیوسی ایم لی آن تیغ نت راست کاملا خلق کی زور ام دو برزان زور خوش ده ام سپاسی اند که این دست خوشیان لی دکین اما آن شانی خوش ویستی و برزند خاندن بلام اگه دار بن که آوانه لیرینی دبی خلق بزنی باز نکی چویه ام گرکانی که ام دیخونی نو زور بستری عیدی خون ما شر نی او کس مالی لام گرکه بی لام گرکه دنگ بدن جاری وان مالی لگرکه کتره بلام لبن ککی لام گرکانه یا بن کی دنگ دانه کبریتی لتاصل زر پرین بکرجو عوال او باره زرگتا سروری فرمانبران کانی سپیکا سرچنار کانی کرده قل رئیسی شکرکه هواری شار تافگه رزگاری بختیاری آشتی شمحیدین بابلاخ شاروانی قالاوه ولوبه شعباس زیرنوک چوارچرا کنسورا کانی گومه چواربخ سرشقام سیوان سرکاریز سیتوان کانی باهوانه و ناحکانی بازیان و اللهی و تینال و بردقارمان و گوپالو ناوگردان و ستو بیست و زرگویز و قرداخ و سیوسینان ام شوانان جامرز نیا او کسا الا مالی لم شوانان بیا دکری مالی لگرکی که تر بیا کلم گرکانانی بلا بن که دنگ دانا که لم گرکانی که شوتر لو شوانه دنگی داو که شوتر لو شوانه دنگی داو استا مالکی لوینه بلا دنگ دانا که لم شوانه دنگ بودن بکندی دی جمار سیوسی که مرواریه مرواری خانه ولا بازنی دو او گرکانی که باست کرد بلا انشالله ایما تاوری همتی برزی او خلقین و تاوری دنگ و متمانی اوانین که دنگ من پیبدن مرواری محمد جاف کندی دی جمار سیوسی لبازنی دو باشوری سلیمانی به هیوای سرکوت دستان خوش ماموس عبد الرحمن هیچ کاتم نماوه بس کم تر لسی ثانیه وک دواوتا با برستان با دنگدرانی هم کامل جماوری کامل هم با شوازی که کشتی با دنگدرانی سنوری بازنی سه چه زار با کرتی سپاس دکم والا منی سپاسی جناب تانکم لیره و دو بار دوال همو جماوری سنوری کمانکین
بجوش و خروش و بجداری بکن من او شایتی ادم که لگه ماما احمد خلق بینین باز لوانیه که دنگ با ماما احمد دن بلکو پیجنیار و دعوکاریان هی لپرلمان چیان ببکا که اما نقطه ای که زور ایجابیه چونتا او دیوی دنگ دان چونتا او دیوی سرکوتن لیروه دعوال ایوی برای شکم مزگرد کی جوان برنامه کی جوان بو کاندیدا سرکوتوانه بگرن لاسته و ک برنامه چې لعراق جبهه کن چونکه وک خلک کی سرکوتو تماشا انکن ام سپاسانه کین سپاسی اوانه شکین بشویګ لشوکان هاوکار مان بن لروی مادی وک هاوکاری تی مکان مان کن لروی سیاره وک نخوش اوانه وعده اندا و بیان گین سبن ک کان دنگدان و سپاسی چاو درکان مان کن سپاسی تی مکان مان کن به همو شویګ براسی ام قرزار یعنی ام هیڅ نیه بو اوان بلام اوان براسی فضلی کی گوریانه اما ایش ایم سپاسی آنه که ندلین خواهی گوریش پاداشتی گوریانه داتا و باو هیوائین که هر پینج کاندیدکی کوملی دادگری پش بخواد دوی دیده لانجمنی نرانی عراق ببینین و سپاس با میوانه کنم مرواری خان لسودیو لگلم بو ما مصطفی عبدالرحمن عبدالرحیم برپرسی ملبندی حلب جل لگلم بو تا القی کینو لبرنامه کرجمیر حوت امولایت بخوای گوره اسپیرین خواتان لگل دست خوش مرواری خان.